اخوخ دعوتو سرجم پلانا گلاو کانی تیرورسانی داعشان بوچل کردوتو لا شروع پیک دادان کانی دونه نیوان هزکانی پیشمرگو تیرورسانی داعشیش دا دیان تیرورس کش روان هاوکات هزکانی پیشمرگا هاولاتیانی قضای داقوقو کردوستان دلنیا دکنو رای دگین نک جارک دیان جاری دیکش تیرورسان پلماری سنگرکانیان بدن ناتوانن کنترولی بکن دوای اوی دوینه چتکانی داعش پلاماری سنگرکانی پیشمرگیان دا لسنوری قضای داقوقو ویستیان پیشروی بکن بلام هزکانی پیشمرگا هرزو هات ندسو هیرشکیان تکش کند. با پی لیدوانی لپسروانی هزی پیشمرگل ناوچکو با هوی آمده کاریکانی هزی پیشمرگا سرجم او پیلانانی کچکدارانی داعش داین رشتو بو پوچل کرانو و داین کجراوانیش لیب جیما و تیشی لشرکانی دوینیش لچتکانی داعش دوانزه کجراوان هیا که کیان امیره دوینی سر لیوارا زانیاریان پیدان که دجمن نیازی هیرشی چی برفروانی هیا ساعت سواری برابانی هیرشکا دستی پیکر لە هەشت قۆڵە بەڵام برا پێشمەرگەکان زۆر ئازانە لیان هاتنە دەست و دوژمن زۆر بەباشی شکاو ڕاستە هێرشەکە تا ساعت حەوت و نیوی بەیانی خەیاند بەڵام لە هەموو قۆڵەکانەوە زۆر باشکە دوانزە کوژاویان هەیە ئەمیرەکان کە لە ڕووی عسکەریەوە سەرپەرشی دەکردن ئەویش کوژاوە بەڕاستی ئەم چەند ڕۆژەی پێشوو ئەم ناوچەیە چەند هێرشێکی ناڕەوای چەتەکانی بەناو داعشی دەوڵەتی نائیسلامی بۆ سەر ئەم ناوچەیە دووبارە کردەوە ویستیان سەنگەرەکانی هێزی پێشمەرگە شەق بکەن و مەترسی دروستکەن بۆ سەر ئاسایشی و باری ئارامی شاری کەرکوو بەڵام هەر وەکو هەموو جارەکانی تر بە پلانی ژیرانەی فەرماندەکانی لیوای نوە لەگەڵ هێزە سەربازەکان و هێزە چەکدارەکانی تر کە لە ناوچەکان لەگەڵ مانا پشتیوانن شەوی ڕابردوو لە سێ قۆڵەوە جایش تر هێرشێکیان هێنایەوە بە چەندین جۆری چەچی قورس و چەچی ناوەند و لە ڕێی ئینتحاری و بە سەرپەرشتی ئەمیرەکانیان بەڵام ئەمەش هەر بۆ بەدڵخۆشیەوە ئەڵێم کە توانیان لیواینەوە بە پشتیوانی هێزەکانی گەریلا جارێکی تر شکستیان پێبێن و هەوڵەشی سوارەکانیان لەگۆڕ بنێن دوژمن لە چەند قۆڵێکەوە هێرشیان کرد بۆ سەر سەنگەرەکانی هێزی پێشمەرگا بەڵام خۆشبەختانە هێزەکانی پێشمەرگا بە سەرپەرشتی برای بەرزم ڕاهیت ملکۆوە بەرپرسیان دانەوە بە پێی زانیاری سەرەتاییەکانی ئێمە چەند کوژرایە و چەند بینداریەکان هەیە و ئێمە لێرە وەکو هێزی پێشمەرگەی کوردستان بڵێن بە خەڵکی کوردستان و بەدێیەکانی کاکەی ئەدەین هەمیشە پێشمەرگەیەکی بە ئۆفاو پێشمەرگەیەکی چاونەتر سەبین و بەڵێن یان پێ ئەدەین سەر و ماڵیان بپارێزین هەتاکو ئێمە لەم سوورە بووین پێشمەرگەکان لە سنووری قەزای داقوق ئاماژە بەوە دەکەن ئەگەر تیرۆرستان دەیان جاری دیکەش پەلاماری سەنگەرەکانمان بدەن ناتوانن کۆنتڕۆڵی بکەن دەشڵێن ئێمە گیانی خۆمان دەکەینە قوربانی ئەم خاکە تەنانەت با دوژمن تێبگە حەتا ئێمە لێرە بین حەتا ئاڵای کوردستان گەشاوە بێت لەبان خاکی کوردستان نالیم دوژمن بستێ خاکی کوردستان بێتە پێشەوە ئەو ڕۆژانە بەسەر چوو کە کوردیان دەکردە ناو تەرەکتەر و دەیان کوشت و لەژێر خاشان دەنا بەڵام با چاک لە بیریان بێ وەک گوارە بیکەنە گوێیان دووبارە پشت بەخوا و پشت بەخوا لە ناویان دەبین بژی پێشمەرگە و بژی کورد سەر دەکەوین ئینشاءەڵڵا خەڵکی کوردستان دڵنیا دەکەینەوە کە نەک جارێک دەیان جاری دیکە هجوم بکەن بۆ ئەم ڕەبایان بۆ هەر ڕەبایەکی پێشمەرگا دڵنیاتان دەکەینەوە کە هیچ بستێکی خاکی کوردستانیان پێ ناگیرێت و ئەوان ڕوڕەشن دائم شکاون لە چەند قۆڵێکەوە هێرشیان کردووە تێک شکاون دڵنیاییە دەین بەم گوندانە قەت ئێمە ناکشێنەوە لێرە من خۆم لەسەر ئەو دۆشە شەهید بم ناگەڕێمەوە ئینشاءەڵڵا پێشمەرگا سەرکەوتووە بێ هەر سەرکەوتووت شەبێ سەرباری ئەو هەموو هێرشانەی کە چەکدارانی داعش ئەیکەنە سەر سنووری هێزەکانی پێشمەرگا لە قەزای داقوق بەڵام وەرەبەرزی و ئامادەکاری هێزەکانی پێشمەرگا وای کردووە کە سەرجەم ئەو هێرشانە شکست پێبهێنرێت و دەیان کوژراویانیش هەبێت محەمەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک گوندی زەنقڕی سەر بە قەزای داقوق ناوەندی چاپەمەنی و ڕاگەیاندنی یەپەگا لە بەیاننامەیەکدا ئاماری شەڕوو پێکدادانەکە